بنای خوای بخشنده به لبان بخیر بنا لخصمه تعالی پیش اشکدنی بابت کینوه در زنجیر بابت کانی کرسی فلسفه زین امرو اچین ناو یکی که تل تیوریا کانی همان بابت بونی زین و بابت مادی کان یعنی اوانی که باور یعنی بابت زینی کان همان بابت مادی کانن یا خود خصلت لما بابت مادی کانن امر او تیوریایی که یکی لو تیوریانه که یکی لفلسوفه کان علیه اما هلی سردمه ام تیوریایی که امرو باسته که این یکی لفلسوفه کان علیه هلی سردمه یعنی چاکتین رون کردن و مانداته در باره پیوندی نوان زین و ماده تیوری کاملا تیوری آمانتی پرند. حالا دو وادارن گرایکانی دیکارت و دسیپه کرد هتا وی جایی پیش که وقتمان هر دو کوکی گرایی، هر دو کوکی گرایی زین و مشک. امر رو باسی اب تیوریایی که این کل راسیا لبر خوشکانی تیوریایی پیش وام تیوریایی در کوتو همیشه وای که خوشش تک در که دوایی عیبکانی در که تیوریایی دوایی یه بوی مبشای کاری یا پرکات وام. جا ام تیوریایی یکی از گورتین دهنان فکری فلسفی کانی سردمی نوعه اویش تیوریایی ارک گرایی یا خود وظیفه گرایی یا خود فکشنالیزم یا خود استرکترالیزم یا خود بنیادگرایی من بخوام ارگرایی پی باشتره زمانی کردی آهتا او هر کامل و زروانی تر اگرچی اوانی شهر امان مانا اگینه تیوریای ارگرایی با رون کردنوی پیوندی نوان زین و ماده تیوریای ارگرایی با پیشاندانی چیتی زین و ماده ام تیوریایت به گمان و گوتم بنابانگترین تیوریای تیوریای فلسفه زین لسده بیست تا لسال 1960 لنوسینه که لکولینوه که فلسفی بنابانگی امریکی هیلاری پاتنام که 2014 کوچی دوایی کرد ام تیوریایی دا هنوه دوای او زور بی زوری فلسفکانی فلسفه زین چون تسر رای ام بابته کسی که وقوع دانیال دنیت که او باور روایه که مشکو زین تنها هر همانشتن یعنی مشتک معنی بنای زین و ام اле باشترین رون کردن و با پیشاندانی پیوندی بابت زینی کان و بابت مادی کان ام تیوری من وتم اما شریعت که یعنی همون دین شریعتی خویه چون خلقی معامله لگه باوکا شریعتی زور اگل فلسوفکانی فلسفه زین ام تیوریایی اگر چی خواهنکی داهنرکی هلاری پاتنام لسال 1988 خوی وازی لیه نام اوهی که یکم جار دایه نام و بوبا ورچرخانی که گوره لفلسفه زین بوبا ورچرخانی که گوره بلکو لفلسفه بمانا فراوانکی خوی سالی 1988 خوی وازی لینا لبر اوی که یکی لفلسوفه کان 20 سال پیش اوی که 88 بی یعنی 20 سال پیش 88 مقاله که نوسی بو لکنوی که نوسی بو دجی ام تیوریایی نخلن را بوی ازار و بابتا بناوی گریفوس ایسا بناو بانگترین فلسفه کانی دوالیزم گرایه یعنی لوانه که باوریان با تیوریاکی دیکارته گریفوس 20 سال پیش اوی 88 که پیلاری پتنام وازلم تیوریای بینه اینه که نوسی بو لکنوی که نوسی بو رخنی لم تیوریای گرد دوی 20 سال خوین رایه و اینجا پیلاری پتنام خوی خوین دیو وازل تیوریاکی خوی هنه نبرای آن ممکنه لذت و تیوریای تریجبت ناو. اما شلم بابتا هول دین که ریشه دورتری ام مسئله پیشان بین که بابت خیزور گرنگل راسیا بریا بکرای اما سه چوار بابت دستم تیوریای براین. تیوریای ارگرایی، تیوریای ارگرایی، تیوریای که لو پیش یا یک جوهر بون یا دو جوهر بون. بون مونه دیکار باور روابو اما دو جوهرین جوهری که مادی و جوهری که نامادی تئوریای که جاری پیشو خوان من هر دو یک گرایی باور روابو اما یک جوهرین که ویش جوهری فیزیکیه مادیه ام
ئەم تیۆریایە باوەڕی وایە زین بابەتە زینیەکان گەوهەری مادین و نەگەوهەری نامادین ئەسڵەن گەوهەر نیە. شتێکی ترە داهێنانەکەی ئەلێرابوو ئەگەرچی ئەم بابەتەی کە هیلاری پاتنام یەکەم جار ساڵی 1960 لە لێکۆڵینەوە بە ناوی زینەکان و ئامێرەکان نووسی لێکۆڵینەوەیەکی نووسی ئەمەی داهێنا، بەڵام پێش ئەوتێ هەر زوو زوو ئەرستۆ یەکەم کەسەکە بەم شێوەیە مامەڵی کردووە. باس یەکەین من باوەڕم وایە بێجگەدا ئەرستۆ لە ناو شارستانیەتەکانی تریشا لە ناو شارستانەتی ئیسلامیشا زۆرێک لە فەیلسوفەکان باوەڕیان بەم جۆرە مامەڵیان کردووە کە بە تەفسیر باسیەکەین. باجاری بابزانین چییە ئەم بابەتە ئەو نە گرنگە وتم انقلابە و داهێنانە و گۆڕارکاریە و شەریعەتەوە و قسانی کە لە بەیانیەیانم چییە؟ باسی چییە کە چۆن سەری ئەم بابەتەکە وتمان بە کورتی ئەرگەرایی ئەڵێ زین یعنی لایانی نامادی ئێمە ئەسڵەن گەوهەر نییە، وەکو تیۆریانە پێشوو نییە، گەوهەرێک نییە. ئەی چییە زەحمەت نەبێ؟ پەیوەندیەکە. زین بابەتە نامادیەکان خۆیان بۆ خۆیان شت نین، گەوهەر نین، جاو گەوهرە مادی بێ یا نامادی بێ، نە فیزیکە و نە نافیزیکیش بێ، هیچ کامیان نییە، بەڵکو چییە؟ بەڵکو پەیوەندیەکی نێوان ئینپوت و ئاوتپوتە. پەیوەندی نێوان تێکەوتە و دەرکەوتە، باشە بە هەمساری پەیوەندی نێوان دەرکەوتە و تێکەوتە و دەرکەوتەیە، ئینپوت لەگەڵ ئاوتپوتە. ستراکچەرێکە، بەرنامەیەکە کە خۆی بۆ خۆی هەموو بەرنامەیەک ئەگەر وا دانین اینێکە وردەواڵەیەکە وا بڵێن سۆفتێکە، ئەم سۆفتە پێویستی بە مادەیەکە ئەو مادە تیا دەکەوێت، چۆن کۆمپیوتەر بەرنامەی هەیە جیاوازە لایانی هاردی کۆمپیوتەرەکە، لایەن ڕقەکەی کۆمپیوتەرەکە، ڕقەواڵەکەی کۆمپیوتەرەکە، هەموو کەلیماتە کوردیانە تازە داهاتن، لایانی ڕقی کۆمپیوتەرەکە لەگەڵ بەرنامەکە. بەرنامەکە ئەوە ئینپوت و ئاوتپوتەکەیە پرۆگرامەکە. بەلای ئەوە زین بریتیە ئالەمە، زین بریتیە لەو پەیوەندیەی کە لە نێوان ئەم ئینپوت و ئاوتپوتە و ئەو پرۆسیسەی کە بەهۆی ئەوەوە دروستبێت. لایەنی ڕەحی ئێمە ئەوەیە. ڕاستی ئەمە کودتایەکی گەورە بوو، ئەگەرچی ئەم تیۆریایە وگوتم یەکەم جار ئەرستۆ باسی کردووە، دوواجار لە ناو فەیلسوف مەسیحی و موسڵمانەکانیش لە موسڵمانەکانە هەتا لە سەدەمی نوێشا باسکراوە و زۆر اینەکەی کەمە لە ناو دنیای ئەدەبیش ئامادەی هەیە، قوتابخانەیەکمان هەیە قوتابخانە ئەدەبی و هونەریەکە بە ناوی ستراکچەرالیزم بنیادگەرایی هەر هەمان شتە. بەلای ئەمانەوە، بەلای هیلاری پاتنامەوە زین ئەو ئەرکەیە کە جێبەجێ ئەکرێ نەخۆی شت بێت، ئەرکە ئەرگەرایی یانی ئەوە، ئەو کارەیە کە ئەکرێ، ئەو پەیوەندیە لە نێوان ئیدخال و دخولی و خروجی ئابوونی هەیە ئیشەکە، ئەوە پێوترێت زین. ئێمە ئەوەی کە مە ناومان ناوە ڕوح ئامەیە، ئەوەی ئێمە ناومان ناوەشتە نامادیەکان ئامەیە، خۆی بۆ خۆی شت نییە. شتێکمان هەیە، کۆمپیوتەرێکمان هەیە، ئیشێکەکە ئەو ئیشەی کە ئەو ئەرکەی کە کۆمپیوتەرەکە پێ هەڵەسێ کە پەیوەندی دروستەکە لە نێوان ئەو شتانی کەچن ناو کۆمپیوتەر ئەخرێتە ناو کۆمپیوتەرەکە، ئەو شتانش کە لێی دەدەچێ، ئەو ئیشە پێوترێ چی؟ ئەو پێوترێ ئەرکی کۆمپیوتەر، ئەو پێوترێ ستراکچەرەکەی، ئەو پێوترێ لایەنە نەرمەکەی، لە نەرمەکەی ئەو ئەرکەی کە جێبەجێیەکە چاومان هەیە و بینینمان هەیە، چاو بریتیە لە لایەنە ڕقەکە، لایەنە ڕقەواڵەکە، باشە بینینەکەش وردەواڵەکەیە، نەرمەواڵەکەیە بینینەکە. زین شتی نامادی بریتیە لە بینینە، شتە ڕقەکەش بریتیە لە چاوەکە. جا ئەمە بۆیە ئەوترێ ئەرستۆ یەکەم کەس بووە ئەمەی وروژاندووە، چونکە یەکەم ئەرستۆ یەکەم کەس بووە دوو جۆر لە فەزیلەتی جیاکردۆ لە یەک مادە و سوورەی مادەی جیاکردۆ لە یەک، چاو و بینینی جیاکردۆ لە یەک، گوێ و بیستنی جیاکردۆ لە یەک. گوێ مادەکەیە، مادەکەیە، بیستنیش ئەو ئەرکەیە کە گوێ پێڵەسێ، کەماڵی هەر ئەمە قسەی ئەرستۆیە، کەماڵی گوێ، کاملبوونی گوێ بریتێ لەوەی کە ببیسێ. ئەگەر ئەرکەکەی نەمێنێ، ئەگەر بیستنی نەبێ، گوێ خۆی بۆ خۆی بێ ئەرکە نقصانە.
كواتا أركاكي جوي ألي را أها أو بديت لاني زيني لان ناماديكا اما لسدمی ارسطو تا ایسا دو جور فضلت هی فضلت هنک من هم مروفکان دروسیان کردو دروسی که نو اخوان عجیب جای کنو کو عدالت و امانه فضلت هی کتریش من هی لروی اخلاقی او فضلت هنن که ارکی اشتکانو ارکی چاو بینینه فضلتی چاو چاکی چاو اویه چاو چاکی که اویه که ببینه ام بینینه پیوته ارککی فهشا؟ کواتا اگر بابین و نو باسقی خو من زینی ایمه چیه؟ مشکی ایمه ارکی اکی هیه مشک و کلان رقواوکا و کلان زبرکا و کلان راکا خوی بو خوی ماده و بونی هیه ارکی اکی هیه او ارکانی کمیش ایکا پیوته زین او ایمه نو من نو روح من نو او او پیونده لنوان او زانیاریانه که اچنه نو میشک او لگل اوانه که در اچن او نوانه او پروسیسه او زینه او پیوته ارگرائی خوی نو ماده و نو ماده ارگیده شد نیه چه اما زور داهنانه که گوره بو شب بو شب لفلسفه زیره که ام تیوریه دهات او پیا او پیا کی زور بلیمت بو هیلاری پاتنام یعنی ورچرخانه کی لفلسفه درست کرد اگر چی وگوتم ام تیوریایا او یکم کز نبو بلام یکم کز بو دا فلسفه تحلیلیه فلسفه شیکاری او فلسفه زینی جوکو بشه لفلسفه شیکاری ام یعنی ام تیوریایی دا هنا یعنی خصیه ناو فلسفه و اگه نا پیش او ارسطو باسی کردو گوتم و هر والا ناو مسلمانکان ایشا ابن عربی باسی کردو لناو کردکانی شان ناصری سبحانی باسی کرد ولی نصری بیسا نه چیزی زاریش تی واره اما آیات کمانه ال قرآن بنای الا له الخلق والامر بنمای خلق و امر خلق الله ناصری سبحانی وعده ابن عربیش پیش او ایوتو فلسف کانی شوآن ویتو فلسف ودست مسلمان کانی تریش الله نه همش تک خلق کیه لگو آمریکا خلق بریتیل ل مادکا آمریکاش بریتیل ل ارکی اینها نباشته کسیش باسی داره. تئوریای خلقت لای ناصری سبحانی آواه. آله خواجیان هلا سرتا آواش تکانی دروس کرد. همش تکی که دروس کرد، ارکه کیشی پی اس پرت. بون مونه که کام جار که دروس بود برای برانها گرد بود دوایی بود دوکاو و هی دخان نقلانه هاتو. ام هر کام آدم استانه که خواهد دروس کرد، ارکه کیشی پی باشی. بون مونه که ام بونه بود دوکاو، ارکه آواشی پی باشی که بیت مادا. تو آنها می‌پی بخشی می‌تونم بعد ارکی کی ببخشی. آخر جاتابو با مزایای کمون تو لسری دانیشین. ام زاویه خوی با خوی خلقیه و امریشیه خلق قبلی تل زاویه که ارکش بی تل ویکه شتکی تیاب بکره. لبر آن لوپیش همش تا خوی ارکه که خوی جا بجای که زمین نی تو آنی خوی ارکی خوی جا بجای که خوام رو وید روس کل باوی ارکی موجی بجای که. ای همان تیوریه. کوانتا پیوندی نوان نرموالا يعني الكاكا لغو الرقواوا يعني اشتكا بيوندي نوان امر كوظيفك يعني لغو خلقا على له الخلق يعني بوني اشتكا اول امر يعني الكاكي كام يان زينة بمبوچونا امر زينة الكاكي لكمبيوتر او الكاني ككمبيوتر اتواني جيبا جيكا وبرنامج بودان راو تا جيبا جيكا او زانياري اشي تنايو او ليدر اشي او بيوتر زين او لعيني مادية حتى زر انتكية يعني الفلسفة الاسلامية اما باس كراوة ناصر سبحانية او ابن عربي على له الخلق والامر لآياتي كترا فرمي ويسألونك عن الروح قل الروح من امر ربي او الروحيك ايوه ايلن ها ما دلق الروحة من أمر ربي بشك لأمر إخوة على له الخلق ولا أمر أها أعتقد أنك نالا على له الخلق ولا أمر خلق لقى الأمر لكن تشوك باسي روحك عليه برسالة ديك أن دربعين روح روح شيء على الروح بشك لا أمر أو أمريكا وظيفة أمر شيء هي تازني الراسية بلام دواجه لفلسفه تازه بناوی هیلاری پتنام و ناصره
اگر آن پیش هلالی پتنام خلقی تریش زور باسیان کرده و گفتم هم لف فلسفه اسلامی هم لف فلسفه یونانی هم ل شونه کاری تیش آباز کرده با کرتی زین بابت زینی کان و کودی کارنال دو جوهر منه ماده و لگو زینا و کو هر کام علوانی رو پیش ناله یا ماده یا جوهر که یا ماده یا نماده اول ارکه او ارکه او پیوندیه کل نوان داخل کردنو در چون آبی، آو پروسسه کل آبی نرودار. هر شته که داخل بونو در چونی کی تی آبی پروسسه کل آبی نرودار، آو پروسسه پیوته زین. کوانتا زین شت نمادی کان مشکی امنین و کوی پیشوتی، بلکه آو ارکه کمیش دیابدیه کات. ای خودی او شته که ام ارکه دیابدیه کات چیا؟ اکریم مادی به یا نمادی به؟ بون من میش خوی با خوی مادیه، بلام ارککیه ها، ارککیه. اکریم لواطی به مادی به نمادیش به، بون من روح ارککیه به جه و جه که. شته کی نبین راو نمادیش ارکه جه و جه که. بلام لبرای اوی که زور بی زوری فلسفکانی امانی که باوریم هم تئوریایه هم، الان باوریم با فیزیکالیزم، باوریم بلایی فیزیکیه، لبرای الان او شته که ارکه جه و جه که خودش تک ماده. کوانتا زینی منوتو شته نمادی کانی منوتو بریتیل ارکه کانی مشکی منوتو. ارکه کانی مشکی منوتو. راسیا اما هنگامی که بود دواه، بود گرانبها با بات نبی را خواهد کرد. ارگ نبی را، ارگ نبی را. لبرو او کوی پیشون نبود او کو رفتار گرایی که او کو آکار گرایی که بلی آرکه کان جسته. او کو تئوریای هر دو یک گراییش نبود بلی مشکا. با سیشته که کان نبی را و که آرکه. چه دواه؟ بلام لمادش یاد نبود او. ارکی ماده. ارکی ماده. ام بابت وقتم ایتر اما ورچرخانه کی گوربو لبواری فلسفه زینا. لبواری فلسفه زینا حتی ایسش تاوی سنت یعنی. پالی که انا با ماشین و با اتومبیل و جولا حتی ایسش نو ساعت و. هر چیش تیتر انوسره بجوله لجوره کن خوی دقره ام بابت ادا. جا پیورکی اما وکو اما له یالم جابتا. ام بابت پیمان علش تک معنی خوی با خوی گرن نیه لام بابتی زینی کانه بلکه او ارکی که آوشت جه بجه که لبرو اکرم بون من حساب کردنه با آمری کی گوره گوره کم یکم کامپیوتر دو سانکر چلی بو باور بکره اکرم با آمری کی بچو کیش بکرد اکرم ماده آمری کر لاسیگ به اکری آسم بی، اکری اشته کیتر بی. ایم بالام آنو گرنج نیا، او ارکی کجی بجی که او زین بالای ما، او زین بالای ما. جوابش تیک تابی بلند لمیجی فلسفه اشته که عتیقه. یعنی اون کسایی که بدو داشتنی مسلانه کردن، یعنی یکی لوح خوانه که من بینیم هم لمحاضرات آبینیم هم لکتیوشی شابینیم. اوه سیره هموسردمک. که اگر لیپ پرسی عقل چیه، شتنه بین راوکان چیه، یکسر ایشبه نه با آلوسترین امراضی سردمی خوی، تکنولوژی سردمی خوی. بانونه یونانی کان اعنود، لفلسفه یونانی اعنود، اگر بود پرسی عقل چیه، اعنود عقل کو منجنیق وای، هزار منجنیق چیه، ولکه لکاتی شرکوانه کانه بردو آگریان پی حالا یا، چیکه آلوسترین شدو. لایبنیتیس اле عقل هو کو آجواه، هابز اле عقل هو کو آجواه. آشی آویه، آشی هواییه، اسورتو یه نت آسیب دوایی اوج پالی کی پیوند کتاه، اسور نعور. آوی که با آوی که اسورتو گذاه آسیب دوایی هم پالی کی پیوند کتاه، اле باج کو آلوسیل آو بو. لذا سرتای سدای بیست ایرود عقل انسان و کو تلفن وایه. نشون دیگه قصه کرده شوی که درشی. ایستش که آلوسیش وای کدای سه دیگه کامپیوتر بودن عقل کو کامپیوتر وای. انتیکه این. یکی لواش تانه سیرانی که نمیجی فلسفه با سکری آمی. زور باشه. ایسه اما لواتی گیشتین که علی گرایی بریتیا بریتینیا لگوهری ماده.
و بریتیش نیا لگو هری نامد ده بلکو ارکیه که لهر کم آلمان اگر بتوانه ورکه جیب جیب که هر شتگ ببی بایه وطمان اگر لمش کی ایما بانونه آزار پیگیشتن درد آزار گیشتن با جولاندنی دماری دی او بکره اکره اختبوطک گانداره کیتر اصلا او دمارشی نبشته کیتر بیا ورکه بجیب جیب که اکره شتگی تر بی هر شته او ارکه جیب جیب کات که وقتا بابته که ابسترکته انتزاعیه نبین را و کوی با کوی شد نیه لشته کی درایه لشته کی درایه حتی هابس کاله هموشت انسانی که نگران او با خیال انسان خیالیش ارکه که خیالیش با هوی ماده و دروسه بی یعنی ارکی ماده کواتا اکریش تک هر چی ببی مادی بی یا نمادی بی یا هر چی ببی لای ایم بون مونا لای ایم امروز میشک مانش تب کا باور که هست گندالی کی تبی او بشه کی تره باور که جواب جواب کات گرین جواب جوابونی ارکه که باش زور با کرتی اما بیروک که اتی انجام جورا کنه از وقت اما سر جواب تو چاک کنی اما چیه ام تئوریا چه چاکی کیتیه که تئوریاکای دو پیشارین کوافه وای کردو فلسفگان واز لو تئوریانه پیشو بینن کاته که پیناسی روح کان کاته پیناسی شتنا مادیه کان کان کاته انا بیان ناس پنال بو تئوریای بردو چاکه کانی زورن لراسیا چاکانی زورن بلام سه چوار چاکه اند من لره کوم کردو تول سه چوار کتاب درم هنا ها راچن ترمانی خوشم بول لراسیا لحظه تنها باس که اینو دعایش بله بله بگو من امش عیب خویه دعای امش تیپ پر ریم و کتول خویه لاری پات نام بجی هلا باشه چاک کنی چین یکم چاکیان جب جبونی چندانا یا همه جولانا وی کجای پیش رو سطح تک اوتم اگر اما مشکو روح یا نام بابت نامادی کار نگم مشک آب کن ویک آوا آوکاتا تنها آزار رگی دماری دیا و دروس به کلا مشکی هم مانه اتی یک جوره یک جوره کاتی که الان گرنه نیه دماری دیا یا هر دماری کیتره یا هر شتی کیتره اکری بچه نشود جب جب کریم همون ایشک کب کریم خواهد این یکم چاکی اوه که ایم بچن جور اتوانی دستان که چونکه ایم خوامان نبسوتا و با ماده کوا بلکه خوامان بسوتا و با ارکه کوا ارکه کش به هر چی بکرید و گوتم اگر آزار پیگیشتن لای منو توی مروف با هوی دماری دیوه دیگرنگ لاختموتا اصلا هر او دماره هر نبید میموی ارکه که جبه جبه اما خوی نبست و تا بشته که دیاری کراو که کشی تیوریای پیشون راسیا زوت خو بسنو و طبعتی جوری که جوری جوری که نمانو جوری دو جوره هر دو یک گرایی جوری که منحه جوریه جوری که منحه تاکیه و طبعتی جوری که زور بی فیلسوفکان حتی ایسش دانیل دینی تو کمال زور اگر فیلسوفکان باوریان پیتی یکم کشی او و که یک جوری لبرچاو بو ایو تن آزار و دماری دی بونونه یکشتا بذار بگم نه اصلا دماری دی یه من بیانو مانه بابت که منش تکیت ره هر شتک هر کسی که اوه من بگم که ایم ممنونیه بین هر شتک اوه ارکه جبه که ایم ممنونیه بین گره نیه ایت ماده که ایت چیه بلا هم اگاله به چکا زوروی زوریان خوان باورن به ماده اولن او شتک جبه جبه که ایلا به ماده بیت راسته دلیلی که فلسفیش یا نیه لسرو ایلا او بیت دویش این باسی کن. بله من دواجر اوی راسه که وقتا اکری بچن جور جبه جبه کری میکره تا بتمن دی باشه که آگیتی دو هم تای بتمن دی ام تیوریه چاکانی اوی که لگو عقلی عرفی اماده توا فیلسوفی گه بنای مور گورتین فیلسوفی انگلیزی لسده بیستا اما تنها داهنانی که گوری داهنانی زورت گورتین داهنانی اوه الله اما به برگری لعقل عرفی بکن لعقل آسایم رو وکان بکن او بکن اساسی فلسفه دی اما لگل عقل عرفی آگونجه یعنی ایسا تو اچه تا عقل تاو قبلی من الیکی کم هیا اوش تی که او ارکا جیبا جکا روحی بنا روحم ارکا که آگونجه کمپیوتر اک مان هیا اون کمپیوتر کمالا ایشی پیکره کمالا ایشکای بریتی با لعنی زینی کمپیوتر اکر اگنجه دیت ولا گل اقلا تی اگین شته کی محال نیه بلا بلا وقتی نگین که بلین ها لعنی زینی
لەگەڵ مادا یەکشتا هەوەی پێشوو ئەلیکی لە کێشەکانی ئەوە بوو کەواتە دووەم چاکەی ئەوەیە کە لەگەڵ عەقڵی ئاسایی مرۆڤەکانە دێتەوە مرۆڤ ئاسایەکانیش ئەوانش کە گرنگی پێدانی فەلسەفیان نیە ئەوانش گرنگی پێدانی زەینیان نیە و نەچوونێتە پێشوو لەم بابەتە لێی تێئەگەن حاڵیە بن سێم چاکەی بریتیە لەوەی کە چارەسەری کێشەیە ڕۆح و مادا کە ئەو کێشەی کە یەکەم بابەتەوە ئێمە وروژانمانە پەیوەندی نێوان لایانی نامادی و مادی چیە ئەوە تا پێم بڵێت پەیوەندیەکەی ئەوەیە ئەمە ئەرکێتی ئەو خودی شتەکەی چارەسەری گرفتەکەمان وەکا پێتر چاکەی تری زۆرە بەس ئەم سێ چاکەیە باسەکەین لەبەر ئەوەی کە فریایی شتەکانی تریش بکەوین لە ڕاستیە لانی کەم ئەم سێ چاکە باشی هەیە ئەم تیۆریایە هەروە ئاسان خەڵک شوێنی نەکەوتووە هەروە ئاسان ئەو فەیلسوفانە باسیان نەکردووە هەروە نایانوتۆ تاکە هەلی ئەم سەردەمەی بۆ تێگەیشتنەوە مەسەلە لەبەر ئەوە بووە ئەی خەوشەکان چی یەکەم خەوشی ئەوەیە هەنێ حاڵەتی زەینیمان بۆ ڕوو نەکاتەوە چاکەیەتی بۆ نمونە بیرکردنەوە کە بەشێکە لە ئیشی مێشکی ئێمە و بەشێکیشە لە ئیشی کۆمپیوتەر ئەتوانێت بۆمان ڕووکاتەوە بیرکردنەوە چۆنە بەڵام زۆرێک لە حاڵەتە زەینیەکان هەیە بەم تیۆریا ڕوونابێتەوە وەک هەموو تیۆریەکان لەوە پێش کەمێنێ ئەو کاڵایە بەقەت ئەم باڵایە نییە زۆر شتمان بەدەستەوە بێنێتەوە زۆر حاڵەتی زەینیمان هەیە بەم تیۆریایە ڕوون نابێتەوە هەنێکیمان لەوە پێش باس کردووە هەنێکی شان ئێستا باسەکەین یەکێ لەو بابەتانەی بۆ بە سیناریۆیەک ئەم بابەتە پیشان بێن هینێکمان هەیە بەڵگەهێنانەوە یەکمان هەیە پێوتێ بەڵگەهێنانەوەی پێچەوانە ئیستیدلالی مەعکووس سیناریۆیەک یەکێ لە فەلسفەکان دایناوە بە ناوی ئەلئیستیدلال بە عەرەبی ئەلمەعکووس بەڵگەهێنانەوەی پێچەوانە بەڵگەهێنانەوەی پێچەوانە بەڵگەهێنانەوەی پێچەوانە چییە وتمان ڕەنگبینین ئەزموی شخصیە ڕەنگبینی ئەزموی شخصیە یعنی من ڕەنگێکی بینم تۆ ڕەنگێکی تر ببینی احتیمالە چونکە بەشێکی ڕەنگبینی سەبجێکتە ئۆبجێکت نیە تەنها مادەکەی دەرەوە نییە منم ئەو ڕەنگە ئەبینم ڕەنگ ئەکرێ ئەو شەپۆلەی کە من بە ڕەنگی سوور ئەیبینم سوور ئەیبینم لای تۆ سەوز بێت لایەکی تر ساز بێ هەر ئەوەی کە من ئەمە بەسپی ئەبینم ڕەنگە تۆ بەسپی نەیبینی بە ڕەنگێکی تر ببینی باشە بەڵام هەر هەمان مەوجی هەیە لە ڕووی مادیەوە هەر هەمان شەپۆلە هەر هەمان ئەوەیە کە ڕەنگە دروستەکات باشە کاتێک کە من بە ساز ئەیبینم تۆ بە سوور ئەیبینی باشە تۆ ئەڵەی ناوێنەی سوور کۆمەڵگە هەمووی بە سوور ئەیبینی من نەبێ من بە ساز ئەیبینم باشە ئێوە خەڵکی تر کە ئەڵێ ئەوە سوورە من ئەزانم سەوزەکەی منە منیش پێڵم سوور منیش پێڵم سوور بەڵام لای من چیە لای من سەوزە هەموو جارێک کە خەڵک ئەڵێ سوور من ئەزانم ئەوە سوورێ ئەوە سەوزی برا خۆ کە باسی شیەکەی من ئەڵێم لەبەرەوەی کە ئەڵێم سوور ڕاستی شەکەم بەچانی واقعم نەوە تو مادەکە ئەوەی شەپۆلەکەی کە هەرەمان شەپۆلە کە بۆ تۆ سوور دروستەکە بۆ من سەوز دروستەکە لە ڕووی مادیەوە هەرەمان شتە هەرەمان شتە لەبەوەی کە من کە تۆ ئەڵێی سوور منیش ئەڵێم سوور بەڵام لە ئەزموونی شەخسیمان سەوزە ئێم لێکتر تێگەین تۆ ئەزانی من بەس چی لای تۆ سوورە لای من سەوزە یەک مادەشە تۆ قەت نازانی من بە سەوز ببینم دیخو ئەرکەکە هەرەمان ئەرکە ئەرکەکە هەر هەمان ئەرکە شتەکە هەر هەمان کۆمپیوتەرەکە هەمان کۆمپیوتەرە مادەکە هەمان مادەیە بەڵام لای من لە ئەزموونی شەخسی مان شتێکە لە ئەزموونی شەخسی تۆ شتێکی ترە هەر ئەمە ئەوەیە لە تەسەوف و عیرفانە باسی ئەوە ئەکرێ ئەزموی شخصی خۆم ئەڵێ خۆزگە هەستی مەولانا ئەڵێ زمانێکی هەبووە تا ئەسڵیانی بوونی ڕاستەقینە هەتا شتەکانی خۆم پێ بوتایە بەڵام بەم زمانە ناوترێ ئەوەی کە خەق پێ ئەڵێ سوور لێ من سۆزە چی بکەم بەزەرە بێ بڵێم سۆز من پێ بڵێم سوور ئەمەیە هەرچەندە کەمەو خەیاڵی پێوەی مەستم
بۆم ناخرێتە چوارچێوەی شتەمادیەکان بەرهەڵ چی؟ هەڵبەستم دوو شتەریخە بەدەستی هاواریان کردووە لە ڕووی ئەرکەوە لە ڕووی دەرەکیەوە هەرەمان شتەکە هەر خۆی هیلاری پاتنام نمونەیەکی تر ئێنێتەوە نمونەی هینەکەی دوانەکەی خۆی دوانەکەی هیلاری دوانەکەی خۆی کەسێکی ترە لە یعنی تاکی دوانەکەی تر لەسەر ئەستێرەیەکی تر ئەژی لەسەر ئەستێرەیەکی تر ئەژی هیلاریش لەسەر زەوی ئەژی ئەو لەسەر ئەستێرەیەک ئەژی ئێمە ئەومان هەیە کە ئەرکەکانمان بۆ جێبەجێیەکە ئەومان هەیە ئەرکەکانمان بۆ جێبەجێیەکە ئاوەکەی ئێمە کە ئەیخۆینەوە خۆمانی پێوەشوێن دەستمێژی پێگن و چی پێکەینەوە نە ئێشتووەوە باشە ئاوەکەی ئەو کە هەمان ئەرکی بۆ جێبەجێیەکە ئێکس وای زێدە ئێکس وای زێدە ئەرکەکە هەرەمان ئەرکە بەڵام حەقیقەتەکە شتێکی ترە حەقیقەتەکە شتێکی ترە کەواتە بمەرج نییە ئەرک و حەقیقەتی شتەکانێک بێ ئەرک و چی زین هەمان شتت بێ مەرج نییە ئەوەی کە من ناوی ئەنێم سوور لای منیش سوور بێ ئەرکەکە بەرچەند ئەرکەکە هەرەمان ئەرکە هەموو شتەکان تاڵ ئەوە ئەبن هەر ئەو برهانی مەعریفەی ئەو بەڵگەی مەعریفەی کە جاری پێشوو باسمان کرد یانی نەکەی مێری مێری کچە 25 ساڵەکە کە لە فیزیا زیرەکەوە دکتۆرای هێنایەوە ئەوانە بەڵام شتەکانی بە ڕەشوسفی بینی دکتۆراکە لەسەر ڕەنگەکانە کە چووە دەرەوە ڕەنگی سووری بینی خۆ ئەو کاتێک کە لە ژوورە کابوو لەو کاتێک لە دایک بووە هەمیشە ڕەشوسفی بینیوە لە ڕووی ئەرکەکانەوە هەرچی باسی ڕەنگەکانە کرد و هەرچی شتێکە دای پاڵی ڕەنگەکان هەرهەمان شت بوو هەرهەمان شت بوو بەڵام ئەزموونی کەسی خۆی کە ڕاستەوخۆ بینی شتێکی تر بوو شتێکی تر بوو ئەوەی دەرەوە ئەوەی ئەو ئەزموونە ناوەخکێی خۆشی شتێکی تر بوو کەواتە مەرج نییە ئەرک و ئەگەر ممکن بێ بۆ هەر شتێکی تر ئەرک و زینیش یەک شت بن بە دڵنیاییەوە ئەرکگەرایی حساب بۆ هەستی کەسی کەسی کەسەکە ناکە ئیحساسی کەسی کەسەکە ناکە ئەوەی کە وتمان بە کەسی یەکەم ئەکرێ ئەکرێ ئەرکەکە باسکەی بۆ خەڵکی تر ئەرکەکە بگا بە ئەوی تر بەڵکو شت ڕوون کاتەوە هەنیشتە لە زینەکانیش ڕوون کاتەوە ئەرکگەرایی ئەکرێ ئێمە هەمووان ئەتوانین بەنامەکانی کۆمپیوتەر فێربین ئەو کەسەی کە دایناوە ئێمەش کە فێرەکە ئێمەش وەکو ئەوەی کەین بەڵام ئایا ئیحساسە فەردیەکەی ئەو کەسە ئەوەی کە لە کەسی یەکەمایە ئەکرێ بخەتێتەوە ئەرکەکەەوە بە دڵنیاییەوە نەخێر ئەوە ناگوازرێتەوە ئەرکگەرایی ئەگوازرێتەوە ئێمە ئەکرێ ئەرکی شتەکان فێربین فێری ئەرکی چاوک بین کە بینینە بەڵام ئایا ئیحساسی بینین لەناو منە ئەو ئەزموونە تاکی کە من هەیە لەگەڵمە لەگەڵیە بۆ زۆر لەگەڵ شتەکان بەو شێوەیە ئاوات هات ڕستەیەکە و ئەرکی خۆی هەیە نیهادە چیە گوزارەیە ئەرکەکەی ئەزانین بەسراو بەیەکەوە بەڵام ئەوەی کە من ئەڵێم ئاوات هات دایکێکیش کە ئاواتێکی کوڕی هەبوو ون بووە هاتۆتەوە بۆ ئەو ئەڵێن ئاوات هات هەرەمان ئیحساسە لە دنیا نەخێر کەواتە ئەرکگەرایی ناتوانێ شتەکان بگەیەنێ ئەوە یەکێ لە چییە یەکێ لە عیبەکانی یەکێ لە عیبەکانی ئەم تیۆرە کەواتە ئەرکگەرایی یەکێ لە گەورەترین داهێنانەکانی مرۆڤایەتی لە ڕاستیە یەکێ لە جوانترین داهێنانەکانیشە بەڕاستی ئەو کەسانەی کە ئەزموونیان هەیە لەگەڵ فەلسەفەی زین و لەگەڵ فەلسەفە ئەزانن ئەم تیۆریە چ خزمەتی گەورەی بە مرۆڤایەتی کردووە چەند شاد بووە کاتێک کە ئەمەی کەشف کردووە هیلاری پاتنام بەڵام لە ڕاستیە هەنە هیچمان بۆ ئەکا بەڵام هەموو شتێکی پێ ناکرێ با بڕۆین لەگەڵ یا چونکە بەڕاستی ئەم بابەتە گوتم ئەڵبەتە من ئەو باز دەم بەسەر مەسەلەکان هەر ئەمێ تەنها ئەو کەڵە گوڵۆ پێک هەڵکە بووهین کەم و ئەوانە گینا گەل لە سەری بۆسم زۆر زۆر کاتمانە با بۆی فریاب کەوین ئەچینە ناو جۆرەکانەوە جۆرەکانی ئەرکگەرایی چین بە شێوەیەکی گشتی فەیلسوفەکان ئەرکگەراییەکەن بە سێ بەشەوە ئەرکگەرایی دەرونی ئەرکگەرایی محاسەباتی ئەرکگەرایی وجودی
زۆر بە کورتی باسی ئەما کەم چکم دابشکردنێکی دوای ئەمە هەیە ئەوم بەلاوە گرنگترە لەسەری وەسم ئەرگەرایی دەرونی دەروناسی چیە؟ دەروناسی تەقلیدی کە ئەوەی کە ئەمە لە دەروناسی ئای خوێندنەوەی کە ڕۆشن بیی دەروناسیمان لە کتێبەکانی دەروناسی لە بازارە زۆرترین فرۆشیان هەیە بە تایبەتی دیو بازاڕیەکەی چۆن دەوڵەمەندە بی و چۆن چییە بی و چۆن ئەوانە بوویت ئەوە یانی بە کورتی دەروناسی بریتیە لە کەشفکردنی دیوی نەبینراوی ئێمە کە سێ شتەکە باوەڕەکانی ئێمە لەگەڵ ویست و ئیرادەی ئێمە لەگەڵ هەست و سەوزەکانی ئێمە کاریگەری ئەمانە لەسەر ڕەفتار و کردارمان گێڕانەوەی ئاکاری ئێمە کەوتن و کردنی ئێمە بۆ ئەو شتە نەبینراوە ئەمە دەروناسیە دەی ئەوەی کە مێشکی ئێمە ئەرکێکی نەبینراوی هەیە ئەو ئەرکە نەبینراوی لەو سێشتا خۆی ئەبینێتەوە کە بریتیە لە باوەڕەکانی ئێمە بریتیە لە هەست و سۆزی ئێمە بریتیە لە ویست و ئیرادەی ئێمە ئەمە ئەرکەکانی مێشکی ئێمەیە کەواتە ئەرکی مێشکی ئێمە کە دیوی مادی من و تۆیە ئەرکێکی نەبینراوی زەینی هەیە کە ئەرکەکەیەتی بریتیە لە ئەرکەکەی بریتیە لە جێبەجێکردنی ئەرکی خۆی بەرامبەر بە باوەڕەکان ئەرکی خۆی جێبەجێ بکا بەرامبەر بە هەست و سۆزەکان هەست و سۆز دروستکە ئەرکی خۆی جێبەجێ بکا بەرامبەر بە ویست و ئیرادە ئەم سێشتە لایەنی دەرونی ئێمەن کەواتە ئەرکگەرایی ئەگەر بیبەسینەوە بە مێشکی ئێمەوە ئەرکگەرایی یەکسانە بە دەروونناسی بۆیە بەشی یەکەمی ئەرکگەرایی بریتیە لە ئەرکگەرایی دەرونی ئەڵێ دیوی ئەرکی مێشکی ئێمە لایەنە دەرونیەکەیە لایەنە دەرونیەکەی ئەمە جۆری یەکەمە جۆری دووهەمی ئەرکگەرایی کە وتم زۆر بەخێرایی بەسەری ئاڕۆم زۆر بەخێرایی بەسەری ئاڕۆم کە وەسان لەسەرەوە یعنی حەقەتەن ئەم ماوەی کۆمەدە کتێم خوێندەوە چەند لەسەر ئەوە وەسا بوو لەسەر ئەرکگەرایی دەرونی وەسا بوو جۆری دووهەم بریتیە لە ئەرکگەرایی محاسەباتی ژمارە ئیشی کۆمپیوتەر چییە؟ کارێکی ژمارەییە بەرامبەر کۆمەڵێ ڕەمز ئەیکا هەتا شیکشی کاریان کات یعنی پەیوەند مامەڵی لەگەڵ چی ئایا لەگەڵ محاسەبە و حیسابە هەیە ئەڵێ ئەم تیۆریایە ئەم بەشەی دۆمە ئەڵێ مێشکی ئێمە هەر کارێکەکە لەو کارانەی کە ئێمە ناوێنن کاری ڕۆحی ناوێنن کاری دەرونی ناوێنن کاری زەینی بێژگە لە حسابکردن شتێکی تر نییە بیرکردنەوە خۆی بۆکە حسابە حسابات ئەکا کەواتە ئەرکی مێشکی ئێمە حسابکردن دیوە نامادیەکەیەتی دێوەرم با بیری لە بکەینەوە بۆ نمە بیرکردنەوە کەوان زۆتر جەختیان لەسەر بیرکردنەوە هەیە بیرکردنەوە مێشگە لە حساباتکردن شتێکی تر نییە بیرکردنەوە حسابکردنە هەر ئەو بەڵگە هێنانەوەی کە ئێمە بەڵگەی پێێنینەوە هەموو جارێک وتمانە سۆقرات مرۆڤە هەموو مرۆڤێکیش ئەمرێ کەواتە سۆقرات ئەمرێ حسابکردنە لەمەوە ڕۆ بۆ ئەو لەو ڕۆ حسابکات ئەلێ هەموو ئەم تیۆریای واڵێ هەموو کارەکانی ئێمە هەموویان کاری حساباتین تەرتیبکردنە حساباتیش وتمانیانی چی لە نیشانەناسی ئاجاری پێشوو باسمان کرد وتمان نیشانەناسی دوو بەشی هەیە دوو بەشی هەیە بەشێکی بریتیە لە نەحو سینتاکس ڕێزمان باشە نیشانەناسیمان باس کرد جاری پێشوو نەچمەوە سەی نیشانەناسی وتمان نیشانەناسی بریتیە لە هەر شتێک کە نیشانەیە بۆ شتێکی تر ئێستا عەلامەتەکانی مرۆڤ نیشانەیە زمان نیشانەیە ئەم کلیماتانەی منی ئەڵێم هەموو خودی کلیمەکەمە بەس نییە ئەو مەعنایی کە لە کلیماتەکە هەیە ئەم جلوبەرگە نیشانەیە هەر کام لە شتەکانی ئەمە نیشانەیە ئەم نیشانەناسیە زانستەکانی زمان بەشێکە لە زانستەکانی نیشانەناسی نیشانەناسی زانستێکی فراوانترە لە زمان هەموو زانستەکانی نیشانەناسی لە زمان و غێر زمانەوە لە کۆمپیوتەریشەوە کۆمپیوتەریش نیشانەناسیە حساباتی تیایە دوو بەشی هەیە هەموو هینێکی نیشانەناسی دوو بەشی هەیە بەشێکیان بریتیە لە تەرتیبکردن ڕستە ئەسا من ئەلیا و ڕستە من دانە ئەبوا لە زمانی کوردیا نیهار لە پێشەوە بێگوزاری لە دوابێ ئەو تەرتیبێکە ئەگەر شوێنەکان بگۆڕی ڕستەکان شوێنەکان بگۆڕی حساب بەو تەرتیبەنەکەی بۆ ئەو سیستەمەنەکەی لە ناو ڕستەکا بوونی هەیە مانە نادا هەل لە خۆتە وشەکان دانێ وانیە ئێستا تۆ هەر ڕستەیەکم پێ بڵێ شوێنەکانی بگۆڕین
ها مثلا آزاد سیوکی خورد آزاد سیوکی خورد باشه سیوکی آزاد خورد معنی که نیه شتی که هیل اجیر رو بسیوتی بکوا او پیوته ترتیب پیوته شخصن پیوته نظام همون نشان ناسیه که به او ترتیبی تیابت همون نشان ناسیه که به او ترتیبی تیابت اینجا سمبولیک هبه معنایک بگینه ایشی حساب ریتیه لویکا لپیوندی نوان ام ترتیبه و ام معنایا ام سمبولا او شکاری کات وردی کات او ام شکار کردن پی او تره حساب ام دستکاری کردن با پی او ترتیبه که بای دان را بیخیت ناو خوی او برنامه خوی پی او تره حساب یعنی برنامه که یعنی الککه ایفه سنو بیشوه الگرائی او حساباته باش دی باشا ام حساباتا زور با کرتی که اوان الان ایشی مشک تنها بای الان مشک و کمپیوتر یکشتا او ایسا اشتک ده هاتو بنامی جیری دروس کراو هوشی مصنوعی جیری دروس کراو یعنی او مشکی ایما تنها او ایشی اگر که کمپیوتر کردیتی اوش بخود یوریای که هر ایسای برینو با مکرتای برینو مشکی ایما مادم کمپیوتر حسابات اکا لپیشکی او اچه بودر انجام لپیش کیا چه بودن جام دمیش کیمش هر مارش تکه که وقتی میش کیمش چیه میش کیمش کامپیوتره. ام کسانی که دارن میش کیم هوشی کی درست کرده جیه کی درست کرده کو کامپیوتر دو باشن. بشه کیان الان تن کامپیوتر یا جیه درست کرده تنها ایشانه که زینی امیکا زینی ام میش کی امیکا. هر همانیش کن. که وقتی میش کیم کو کامپیوتر گواه. اما آن زنکانی کامپیوتر و ایتی آنن. الان همان شد ارک که بیش کی امکره همان ارک با کامپیوتری جکره بالام فلسفگان آوتی پرند ما بخشی زن هکارش نواسته الان همان حالتی زینی و روحیش با بیش کی اما دروسه بی با کامپیوتریش دروسه داد چون همان اما حیله ویا آوتو توی رام باز کردن جیری دروس کراو بیت دو باش جیری دروس کراو که همان ایشی کامپیوتر که اوتی اوریا که جیری دروس کراو با همان ایشی کامپیوتر که دویا و نواسه فلسفه کانو شتی کی ترالن الان او حالت نب نامادیش لمش کی اما های مادام همان ایشی کامپیوتر که او حالت نامادیش و کامپیوترش دروسه بی اما باش کوانت تئوریای دومان بریتیل تئوریای حسابی کامپیوتری که شت زینی کانی متناو حسابه باش بلام آیا اما وای زور با کلتی سر کنام برد پیشوتر سر جوابی اما مسئله ادات ها لسیناریوی که بناو باگم سیناریوی که سر بناوی جوری چینی همون نمونه کنیم بس چینه نازم باشه جوری چینی لاتی چین جوری چینی چیه اوتمن؟ جانی که انباسم کرد جوری چینی بریتیه لوی که سر اچه جوری که خوی بناوی خوی اوتی اچه تا جوری که باشه سینی نزنه کتبه که اینه باسی اوگه که برگکان زمانی سینی چون ترتیب کرده لدروا داتا ادنه ام برگه لکوپیتگا اینکار لکتبه که دیاره او برگه بخره او برگه بخره او برگه بخره اوانه دوائی درکه هیچی شیطه نگیش تاوی کردوانه الان باسه که واسه که ام تمان خوی انگلیزه او ایش که ترتیب کرده زمانی سینیه ترتیبه که تاوه بزود حسابات کی ترا حموش دیگه اینکرا دوای درکه اما چی رو که بود داستانه گوا بامیان ترتیب کردو چی رو که گوا اگر به انگلیسی وای زانی بلان لبایی که زمانی سینی نازانه مانا که نازانه لعنه زینی که نازانه ترتیب که تواوا حسابات که تواوا حموش دیگه تواوا بلان چی علیت نکا خواهتا بشه للاعنی زینی اما کبریتی لمانا که دوائی هلاری پاتنام لبر آمش یکی لوشتانه وازلم تیوریای هینا بشه للاعنی زینی اما ترتیب و ام باوتانه نی حساب نیه هر اونده بسه لکسر اوش چون راسی خوی بخوی یعنی کتبه کانی اوی که آیا عقل انسان کمپیوتر هزاران کتبی لسره عقل انسان حسابات هزاران کتبی لسره تیوریای تریان که اما هشتاکان و شپولی که تری دروس کرد اخیر تیوریای ارگرایی تیوریایی که بناوی تیوریای پیوندگرایی
من خوما بكردي وام هين كردوا تيوريا اتصال اتصالات اتصالي پیوند گرایی تئوری پیوند گرایی لراسیا کودتا و بسر تئوری اوش یکی از تئوری کانی ارگرا بس کودتا و بسر تئوری حسابیا کامپیوتریا چون کامپیوتر این پوته که انجام گیری که پیشکی گدی دوای نتیجه دست که استنتاج که بهش تی کی پیشوتر او برنامه کی پیشوتر او تو نتیجه یک در اینی او کامپیوتر مو لیریا ل تئوری پیوند گرایی باش ما بالاکه باش شوینیه انتیکه یکی اتوانی بلن یکی لگورتین خزمت کانون دا هنانا کانی مروایتیشه هم دا بواری فلسفیه هم دا بواری زانستا تیوریای پیوندگرایی تیوریای پیوندگرایی بریتینیه لا اینپوتیکو پروسیسیکو آوتپوتیک تیک کوتیک کتبه یعنی اینپوتیک کتبه انجا پروسیک کتبه و انجا در کوتیک یا در کردیک لو دست کبه بلکو چیه؟ بلکو بجوره کی تره؟ ضرب سادهی اکنون به مهلکاری در خدمت آنها اینه که در کیک چیه؟ اما وقتمان لحنا هنمانه این پوتو آوت پوتمانه ل کامپیوتر که لپیوند گرایی هنمانه تکوتمانه یعنی این پوتمانه لگل شاراو پنهانمانه لباتی پروسیس اینجا آوت پوتمانه وادانه اما این پوت که او این پوته، اما یک کانی این پوته که، اما نه ناوراسیش وادانه، اما پنهانه که لباتی پروسیس که کل کامپیوتره هست. اینجا آوت پوتش مانه، آوت پوتش مانه. راست من موسام نبکه، اما مخوان دو. ات زن ناراحت میشه. موسام بیکس پیتله ما وای وای. بله مزول منو، تاکش میکنی هدیه چیه؟ او کتیم بیاد، او میتونه بیاد او کاتی خوی. هر کام، اما هنگه. اما این پوته که او اوت پوته که امش اینا کهش امش علاوه اما در کرده امش چیه تک کوته ها تک کرده باشه هر کام عالمانه که داتا گلیره اروات او لهر کام عالمانه اما نه هر دانه کن پیوندی به هر کام لا اینا کانو هه لا شاراو کانو هه امیش به همان شوا شاره اوج لگل در کرد کانا به حماشه هر دانه کی ان پیوندی به هر کام لمانه و ہے باشه باشه شتی کی لو بابتا اما ساده ساده کی تی لراسیا جا اما اگر کامپیوتری به اما ان پوتا اروات پروسیس رو اینجا بهت آوت پوت لیراو آروه لیراوانیه هر کام آلمانه همان کتاب ویرش یه نر ویرش یه نر ویرش یه نر ویرش یه نر شبکه تور تور اتوانیم تئوری نم تئوری پیوندگرایی توری امیش به همان شو او داتای که لیراو دی بو ایرشو همان کاتا امیش به همان شو که اینی را تدراو به همان شو هر کام آلمان کاتا لیک آنا لباتی اوی بشو بدوایک دهاتن هبه تریبی بونی ها یعنی لیک آنا امش تحلیل کا امش تحلیل کا امش تحلیل کا امش ها زیاد لدانه یک شبکه به یک هوا نوک زانیاری یک لیراو بروا یعنی لیک کاتا اکریل دو هن همون اندک کاتا ایش دست رکن زانیاری که لشونه که ناروا او زانیاری که لیرا و اروا لیرش هیا با مشتی گزو سلطان پیغلن بایی لدیوه اینه که هلکاری که در که اگر با هوی اینه که بوادانه همه مشکی امه با هوی اینه که نخوشیه که بون مونم من توشی جلتا بوم امه لکر کود بلا محل لیرا ایشی خویه که بوی کاته بشه کی میش کی انسان لکاره که لشون کاری تو همه دو نکرده تو آو بشه پیوندی به زمان و هه لکار که زین تو آنای اویه میش تو آنای هه لشونی که تو پاش بینه ور که زمانی نجیب جو کاته اما یکی لکشف کان مل راسیا یکی از گورترین کشفکانی فکری بشریه لصد سادمینیه. اینجا ایستاد دوای ورتری کم از وتر. امروز با خودم زورتی اجمل بود ولی راستیا. تیگیشتن نم مسئله. اما یکم جالب چیو کشفیان کرد. لجیر دریایی. لشکری نوان آمریکا و روسا. یکی دی سوییتی جالب. باشه. لجیر دریایی
کاتک بناو دریار و پیویی با کوکنوی زانیاری لوشونانی کاروایی خو نبینه بناو دریار اینو بگو سنوره گرینه چون کشفی آوا کابون من مینی بودن راه اصلاً او دریای اوپیاروا لشونه که بردگ بونیه، او بردگ اولی جوازی چیه لگال مینه که چون کشفی کام لدونش خو نشی بینی وا، نشی بینی وا چون بزنه او برد و مینیه، او جد دریای کلیاروا. این کنای بینه، بگو من باهی چی او باهی دنگا وا، دنگان چی درسته کن، شپول درسته که فن کیس درسته که، باشه؟ لخوی شپول درکه. او آنی ترش کردن ویان هم برده چیه شپول کن انرده تو. بلام باش آخر خواه رمان شپول چون بای درکه. ام شپول که اینی کردوه که دی هاتو تو بای ام این کردن وی که هاتو تو بای هی مینی و هی برده. چون بزنی وا. چون بزنی وا. ابی زور شد لکاتا تعقیب کاتا و هر تنها آنیه شپوله که اما نه هر کامی که بیانو این کیشیه وزنیه زنیاری کن یکی هر یکی که جوری که زنیاریه هر یکی که کیشی کیه کیشکان جرا کات کیشش تکه خوی دکل آم پیوندی کل راه هیو با جوری که تر وردکاری کی وردی وردی زنیاریانه و که قطعاً بای پیشان داد که او بونمونه بردومین نیه زور ساده کم او زور ساده که موهای نشمن ناو مجالی بیرگاری اون باوتانه و با کرتی من اچما سیری خانویک اچما سیری خانویک اچما ناو بخی که ولایه که تیاه خواهن ولایه که پیم پیشانه ها ماشالله چند جوانه ها علیه کلا او دیوی بین جوانتره زور جوانتره دابران اوش بین ام تئوریای پیوندی گرایی، اле پیویز نه که من بچه مودیو ببینم یا سر و ببینم. چون که یکی کیتر هیله باتی من سر و ببینه. لحمان کاتا. او دیو کیتریش ببینه. او لاین کیتریشی. او شت کیتریشی. آه؟ دبیری اوی من خوام با کاره هستم. اوی که زنیاری که یه کامپیوتر که خوی ایا لحمن کاتاش تکشته کتر ای او دیوی تریش کالا بری من لاین که تریش یکا جا اما برنامه ای که آواهیه توانای فربونیه این پوت این کامپیوتر محاسباتی هشت تک نیه برنامه که نیه تو خوی بخوی نتوانه بیکا بس ام لیره چون که توره اتوانه اوشتش کلو پیش ازمونی نکرده اوش ازمون که اوش تاش کلا پیش معامله دکان نکرد. یعنی توانای فربونیه خود ازمونیه. خوی توانای ازمون با خوی درست که. زور گرنگا. زور جوازی. اما لگال اوی پیشوا راسیا زور جوازیانه. اما تنها حسابات نیه. حسابات نیه. با کوزش دیشه. چه که کنی؟ ام تئوریه چیه؟ کل چاکتانه هنر دیوی تریم اما سلیمان بوده که بود. یکم چاکه بری تلوی کوتوم. تو آنای خوفر کاریه. تو آنای اوش تانش تاکی پاتو. هر یکم جارش تکیش کنین نو. بالکو اوی کل او پیش ورد نو. زنیاری کنن تو آنای ما بلق. بله من کمپیوتر آنیه. ایله بیت تو او برنامه پیدا و هت نه تو آنای او جی بچه کار. دوم چاکه بری تلوی که آماده پیدا. کاتی که باشه کیلا کار اکه. باشه کیلا کار اکه. باشه کاری تری رمان کار کن. اتوان همان شد بلند کامپیوتر وانی که لکارکات بود منه اویک او کار آکا یکی که دچار که کانی ام تئوریای پیوندی با باعث که ایم او که اما گرنگا بریتیل لواي ام برنامه ام برنامه پیوند گرایی لطیا به هزه میشی امش تحقیق را اوتالوش تا به هزه لطیا لواز و کفاسی که این میشکی امر لوا لواز و اونمونه کمپیوتر لخیرایی حسابات ها لمنی مروف زیرکتره سریحتره خیراتره بلا منی مروف لبین درک کردنیشتا یعنی هموشتا که پیکا و ببینم زیرکترم لکمپیوتر کمپیوتر شتی پاریشتی جزئی ازاره نه تو یعنی کویشتا که درک بکا ام برنامه لدرک کردن او کمونی مروف باید لحسابات همیشتا بلا بوی زور اگل زنان سالان براسی مشکیه با پیز زمان بکو آبه باید ارکه که آبه
ڕێکەی ئەمە هەیە. کەواتە مرۆڤ تاقیق کراوەتەوە زۆر شتا. ئێستا ئێمە لە حسابکردن و لە لەبەرکردنی شتا زۆر بەهێز نین. يعني بليمتكاني إيه من مثلاً ده هزار دير شيء يعني لبرد ده هزار شيء حسابات أتوان أوان كم بجماعي زول أوانه كمبيوتر زور بقى سائل أو إيه ما يتي براندوا حساباتي ده أمش لا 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 هنا وياه بلام لويك قشتي قشطالت يعني تنها بيش أي خانو كنا بين بيشت أي خانو كاش بين بلاكاتا بام تنها شابولك كشفنا كا كلام مينا كوادي بام كوه مش تكالي مينا كجود بام لا بام لا بام لا زاديا كا كاتا أو كمشي أما واه بلام لراسيا أم تيوريا هي أم تيوريا إيش كيك التيوريا إن أرجع كام كبيوتي بيون جرايل س لسش تا وستاوة تعيسو نيتواني أوكا ليك يان باتوا إيك يان عقل هرمان أو حساباتي كوتمان نيتواني أوكا دو زمان زماني مروف برامبر با کشف کردنی ماهیتی زمان که اما خوی با خوی بابت یکر که باسی که مزار با کورتی درست کردنی رسته تازه رسته پیشو رسته که زائد به نه را اوی پیشو دوباره که ایتوا مثلا با نمونه با رسته یک بلین او کره که بلوزه که بلین پرتقالی لبرای آواتا او کره که بلوزه که پرتقالی لبرای پیه کنه آواتا او کره بلوزه که پرتقالی لبرای پیه کنه کرده آواتا او کره که بلوزه که پرتقالی لبرای پیه کنه تو کرده ایتون لگل یاور اتاق کتایی اما اوی که آنتا نزمان اخیلون چومسکی تیوریاکی چومسکی اما یعنی بردوام او اروه رسته ایتری لبیتوا اما لهین بم تیوریای در نهارت که خوی با خوی باشه کی زینیه تا اصلا هیچ زانه یا هیچ فلسفه نیتوانه حساباتی زوریان کردوه یعنی زور چون لگل یا بایان نکراوه سه هم شد که بم تیوریای چهار سر نکره او ترتیبه کوتمان ترتیبی عقلی رستکن نه لدروه او استرکتری که لجه رستکه او کسی لو تیبگا که او آزاده لنوزادی ده لیلا وش تیغا که اکری نوزاد لازاد با ترتیبی که آب ام کمپیوتر لوتی نه ام حسابات بیش گل وش از مونه کسی که هنی سر جاری کیتش نه تو آنرش یوگات و نه تو آن پیامان بله اوس چیه و آکا چونیتی که آن لچندیتی که آن درکون لمش تحسابات و آوشت چونیتی آن درکون بابتی روح و بابتی عشق و بابتی چی آنها حتی اساس ام تیوریات رما و که همون تئوری آکانی تر ولامی امی پیانه درآوت اول راسیا باید پیلاری پاتنام خوشی اواز لیه نه چون ناو تئوریایی که تر آب نامی تئوریایی زمینه گرایی کنتکست گرایی اول بابتی دهاتو ولی دوکمه ده تئوریایی تر تئوری آکان باشه این محاضره دهاتو کوتاهی پیه هنیو باشه اچینه هنگامی دواتر آوا باید امیش ام تیوریا سر رای جوانی سر رای پیشکوتی خود سر رای زور خدمت کردنی به مروایتی لامبواره و گوتم اما با شریعتی ام این ناله او فلسفانی که باوریم به ماده گرایی هست بالا ام هر لوازیه لوازیه نیتوانی پیکاتو با هم پیشکوتی که هیتی با هم توانایی که هیتی که راستی امر رو سر زوی گور راو بام تیوریا نیتوانی ما اگر هموش تب ناسین خومن ناسین چمان نکردم بلان بشه لخوم اکتویتی لزین لدوانی و هیچ کمیه دیان توانی تاکسو دی ناسم زور مود اوی که زور بله زور حالا کم که اتکان زور درنگا بوانی دهاتو که بابت خوشکم و چونی من علوی آیا چکا امانه من همون تیپران زور بخیرهی بسیار روشتم بدکا اگر بدوادا چونی ببکن خودتان بخوین نوا اینجا ازان قولایی اوی که من ایلم لکی و هاتو براسی و ایشش من پیتی زور اگر کیشکانی اما کیشکانی پیوند به تحسین و به کمالگی تحسین و به کمالگی اینا و بازاری ام بابتانه و قلبونه ولی ام بابتانه در راسیا لذا هاتو از اوتر او در کهه ام روانه بس. چی آب کار؟
يعني ترتيبة هلا ترتيبين كتير ترني والله من الأفريق كم واحد من الإجازة ترتيبة بشوي كتير باخد مخو اول راسه لروي هنا كوا لروي ووتمان لروي الرقواله كوا موسى اري لروي الرقواله كوا لروي ما عندك الترتيب كان يرون كان جواز بدنيا ازمونك جواز بلا ازمونك شي انا زاني او جوله او جوله اخو اوان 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 او جوله ديو جولكا جولكا وديو تنهاي كمبيوترك الككنيه الككيه كان يزاني جولاکی اوی کتیو اول جولانی دماره کن آوا آوا دیو مادیا کیتی، بس او ارکن نبین راوی که آمد روسیه که لای ازمونی تو جواز ل ازمونی من لو دیوانا آوی پش شناکر تو. یعنی دیو مادیا که او جولا کردن مادیا که آمام ترتیب بگوری بدال نیا نتیجه کاش تکی تنده شد وی نگه دار بروش تکی تنده آوا املاه مادیا که بگوری آوا هم کسی زنی او بود من پیوندی به کسی که خویانیه. ازمونی کسی که ونیه، هر کسی که تیجه تو آن فری به، اینست تو کالجی پزشکی اخوانی، جستیم رو اخوانی، آواهی که توی اخوانی بوه مجاز سکانه، بوه مجاز سکانه، بس آواهی که پیوندی من این تاکه با جستیم نوا، آواه با باشی ناکی رتبه. احساس دارم. بله؟ نه تو آن. نه تو آن نه تو آن تا ایسا یعنی گورترین آله آواه الان آگاهی نخوی نه آمده سو زی خوی نه آمده سو شرکا بیله رای تا اون کام مسئله خوی کشته نازورش دیتره ایسا من آتم ل جامعه روش ماملا گیم لبابته لسر مرگ ل فکری نیگلان نیگل میگوتم بنا بانکتین ایسا گورترین فلسفی زینه باس یه وای که خو کجی چاقه یا خرابه بس إني أبي قرو أوانية كرت كا آخر الرواق كان وتيانا أبي قري كان وتيانا مردنا شاكا خو كشتنا شاكا نخراب يعني مردنا شاكا نخراب شو كا كاتك كم مردن ده من مردن أزمونا كم يعني من نخوش كم بس بوشي داني شخرابة آزاري دان خرابة شو كا آزاري منيا رنجي منيا بلام كاتك كم مردن هات ای من لعنتی میخوام من نمایم تا آزار بیام گیره. تو که وقتا برده خراب دیه. نیکل جوابی آماده تو. نیکل جوابی آماده تو. اле مردن چون جیان خوی با خوی آمانجا. مادام جیان خوی با خوی آمانجا. ایتر حتی خو ازمونیش نکه او کسا ها. از مونی نکار خرابه. وون من تو بین بچه جوان مونه. تو الان بین بچه خود کسی که بلیمتیک بود. بریال بود دهنانی که گوره کاتن دهنانیه بچن نوسینیه بچن چیه آنها. لخوی او تکشو. یعنی دوای خدست کرد با یا خوردن با او با بتنه و مشی او اینی کرد. ای خو ایسا آزاری نیه. چون او اینه ما. بله من راستی او حالتی که بسیاری ها لبر اوی که آزاری پناگا ایسا آزاری پناگا خراب نیه. لبرای که جانی او باشی وی پیشو آماده بود، آب و آب ماه. جان خوی با خوی آماده، باعثی که ازمون کرده، آب ازمون، آب و ازمونی بکند. که این سلسله داره، باعثی ازمون کرده. یعنی ممکن که تو کم کیشه هی، لکیشه زانستی کان، کم کیشه هی، لکیشه فلسفی کان، کم کیشه هی، لزوریک لکیشه کانه. حتی ایسای ملای میاسا، بداخو لباس کان میاسا لغلاتی. اما من که بحساب لیو تدریس کنم آنها. یکی لسر کین و بات کان میاسا بر پرسالتیه. تو بو خاک زندانیه کی؟ بو ها بو چی مثلا سزا عادی بو چی کی آنها؟ لبر اوی ام کس آگاییه. اینا خوشش شیت سزا نداره. پیوندی با آگاهی باید بر پرسایت روی تکه چون به آگاهی می. پیوندی بام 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 تانوره. هیچ بابتی یعنی بلم بابتی که جدی مروی نیه بابتی که جدی آلم. پیوندی بام بام تانوره نبود. همه یک لباب لام بابتانش بابت زینی کن. بام بام تیوریانه چهار ساله بیه باید اوتیانه. بلام که شکل سکه کبریتیه لواي که وقت من خم ازمونی خم کم آگاهی خودی اما یعنی چهار بمانه جواب نداره تا بون من حساب کردند بام تیوری جواب داره آو تا وقت من یخو حساب کردند بیت کنایه کلاش تگانه بلام آیا ازمونی شخصی انسانه که انسان آگاه به بخوی خوی آگاهی لاغایی که خوی به هیچ قابل تیوری آن ولام نیه آو تا بوی ایسا گرانه و هیبو
دوادانان گرایی هر او کامرای کوتم دریفوس او یک رخنی لتیوریا که این گرت تیوریا که پاتنام گرت و پاتنام دوای 20 سال خوندی او در کو راسکا راسه لکه شغالتان پی کردن غلطیان بود جور تیوریا نه کرد یعنی من تیوریا طبعا ام طف ام اینا فلسفه زینق سبق طبخانی تحلیلی یعنی بریتانی امریکیه باوریان بو تیوریا نه نیکله آلمانی و فرانسه ولی اصلا و هنا سی نیچو و هی قصه شتو هنا کانا و انا نشه ام دری فوس خو یک لو لهین مو لو کسانم که باور با طبخانی قاری یعنی آلمانی فرانسوی هو او اینا کرد ای باور با دوالیزم جو و کو دیکارت دی است دوای امی او حتی پاتنام خوشی دوای گرایو و دوالیزمی انتیکا وای که نگر با دوالیزم گرایو لکوتا با دین گرایو یعنی اخیر هنی که این و ل اروپا محاضراتی تو ل کلیسا طبعا قش این و یهودی بود تر شنازیب آن شنازیب و کاملا شونا عبادت کم کسپینوزاتی هست